کێشەوم ململانێ سیاسەکان تەنیا لە پەکخستنی پەرلەمان و دواخستن و بڕینی موچەدان نەماوەتەوە. حیزب و لایەنە سیاسەکان بۆ پاراستنی بەرژەوەندیەکانیان پەنادەبەرە بەر پیرۆزیەکانی نیشتمان و خوێنی شەهیدان. ڕێکخراوەکانی بواری جینۆساید و ئەنفالیش دەڵێن پاراستنی خوێنی شەهیدان و کەسوکاری ئەنفال باشترکردنی ژیانیان و پێدانی موچەکانیانە لە کاتی خۆیدا، نەک بەکارهێنانی لە پێناو بەرژەوەندی حیزبی و ململانیەی سیاسی. ئێمە وەکو کۆمەڵی داکۆکی زۆر دژی ئەو جۆرە مامەڵەکردنین، ڕێزگردن لە خوێنی شەهیدان و لە ئەنفالکراوەکان و کیمیاباران بەم جۆرە نییە. ئەگەر سروە عەبدولواحید هەڵی بەرامبەر خێزانی شەهیدان کردووە، دادگا هەیە، دەکرێ دادگا ئەمی مەسلێ یەکلای بکاتەوە، نە ئەوەی سروە عەبدولواحید خزمەت بە کەسوکاری شەهید و ئەنفالەکە، نە ئەوەی ئەمڕۆ پارتیش بە ناوی کەسوکاری شەهید و ئەوانەوە ڕێپێوانەکات و دژ بە ئاراستەیە کارەکات خزمەتی کەسوکاری ئەنفالەکە، بەڵکو خزمەتکردن بە کەسوکاری ئەنفال و بە خێزانی شەهیدان پێدانی موچەکانیانە ڕێزگرتنە لێیان بەهای پیرۆزی شەهیدەکان بپارێزن. من لێرەوە هەموەک ڕێکخراوی چاودێری کوردۆسایت و هەموو کەسوکاری قوربانیانیش داواکەم چیتر کەس مزایدەی سیاسی بە کەسوکاری قوربانیان نەکا. لەبەرەوەی ئێمە قوربانیمان لە پێناو نیشتیمان و خاکداوە، هاوکات داواکارین ژیان و گوزەرانی کەسوکاری قوربانیان باش بکرێ، موچەکانیان باش بکرێ، هێر ڕێز دە کەسوکارەکانیان بگرێ و ڕێز لە هێزی پێشمەرگەی کوردستانیش بگیرێ. چاودێرێکی سیاسیش ئاماژەبەوە دەکات دوای زیاتر لە 25 ساڵ بەسەر شۆڕش و ڕاپەڕیندا، بەڵام هێشتا هەنێک لایەنی سیاسی بە ئەقڵیەتی سەردەمی شاخەوە مامەڵە دەکەن. هاوکات خێزانێکی شەهیدی سەنگەر کە دوو برای شەهید و دوو برای ئەنفالە دەڵێت با چیتر حیزبەکان کێشە و ململانێ سیاسیەکانی نێوانیان تێکەڵ بە خوێنی شەهیدان و ئەنفالکراوەکان نەکرێ. کۆمەڵگەی کوردی یان ئەحزابە کوردیەکان هەتاکو سێشت دوای زیاتر لە 25 ساڵ تێپەڕ بوون بەسەر شۆڕش و ڕاپەڕینی گەلی کوردا هەر ئێستش لە قۆناغی شۆڕش دەژێن. ئەم عەقڵیەتە لە ڕاستیە، یعنی بە ئەمری واقع توزێکات بەسریا تێپەڕ بووە لە جیاتی ئەوەی هەر بەردەوامی ئێمە بە عەقڵیەتی شۆڕش بژێن دەبوایە ساگەت دامەزراویان دامەزراوی حکومیمان هەبوایە. هەتاکو سێشە لەو ڕۆوە کە هەندی ئەحزابی باڵادەست یان دەست ڕۆیشتوو لە هەرێمدا دەیەوێ هێشتان ئەم بارودۆخە بمێنێت، چونکە زۆر بەسوودەبووە. یاش سا دەیوەختێکیش بزانێت ئیتر ئامرازە سوودی نەماوە، بێگومان دەیگۆڕێ دەیکاتش شتێکی تر دەڵێ خۆناغە بەسەر شو ئێمە خۆناغی شۆڕشمان بەسەر بزدووە. داوا ئەکەم لە گەشت حیزبەکان خۆیان هەرچ ململانێ سیاسییان هەیە و قەیران داراییش نییە سیاسیەت، هەرچی ململانێکیان هەیە شەهید و ئەنفالی تێکەڵ نەکەن، سوکایەتیمان لەمە زیاتر پێ نەکەن. من خۆم وەکو دایکی مناڵهەتی و یەکێکیانیش پاشمەرگە دەیان جا مناڵەکان خۆیان شایەتن، یەک هێلکەم لە ناو تاوا بۆیان کە هێلکەڕۆن بەش بەشم کردە، وتمە هەر کەس بەش خۆی بەشەکان یەکتری مەخۆن. ئێمە بەو لەو نەهاورمانەوە حەیا و حرمەت ئیسەیش تازە حەیامان نەوەن و ڕازیمان نییە تێکەڵ ململانەی سیاسی بکرێ قەزەی شەهید و ئەنفال. ئەگەر ڕاستەکەن با ئێمە داوای زەکات و سەرفترە لە دەورەمانەکان نەکەین، مردنە بۆ ئەوان، سەرشۆڕیە بۆ ئەوان. ئێمە سەربەرزین، ئێمە وە سەربەرزی مناڵمان گەورە کرد. ڕێکخراوەکانی بواری جینۆساید و ئەنفال و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوەکان و چاودێرانی سیاسی پێیان وایە نابێ بۆ بەرژەوەندی حیزب و لایەنێکی سیاسی دیاریکراو پەنا ببرێتە بەر پیرۆزیەکانی نیشتمان و خوێنی شەهیدان و ڕەمزەکانی ئەنفال، چونکە ئەوانە ڕەمزی ملەتێکن، نەک بۆ حیزب و لایەنێکی دیاریکراو. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێن.